زۆر سپاس، سپاس بۆ ئەم دەرفەتە. بابەت و چیرۆکی ژیانی منیش هەر لەسەر ئەم شتانەیە کە ئێستا گەنجی کۆمەڵگا پێوە مەشغوڵن. من هەر لە تەمەنێکی کەمەوە دەستم کردو بە جگەرە کێشان، دواتر بۆ وردە وردە بۆ پۆد و لە تەمەنێکی کەمەوە یعنی چەند ساڵ بووی کە دەستی پێ کردووە؟ لە تەمەنی 15 ساڵیەوە. لە 15 ساڵیەوە، بەڵێ. لە تەمەنی 15 ساڵیەوە من جگەرە کێشم، دواتر نێرگەلە و vape و pod و ئەوانە کێشم، هەتا بەڕادەیەک کە ئەیکێشم ناتوانم وەکو کەسێکی ئاسایی قسە بکەم و کاریگەریەکی وەهای لەسەر تەندروستیم دروست کردووە. باشە تۆ لە ماڵەوەی کێشی، لە دەرەوەی کێشیت؟ لە ماڵەوە بەدزیەوە ئەیکێشم. یعنی دایک و باوکە نازانن؟ نا. ئەی چۆن تۆ ئاوا ئەکۆکیت و ئێستا خوار دیارە بە تەندروستیتە؟ لەبەر ئەوەی کە هەموومان لەوزەتێمان هەیە و ئەزانن کە هی لەوزەتێنمە و قەساباتی سەرسنگم هەیە، ئەوان نازانن کە من جگەرە کێشان بۆتە هۆی ئەوەی کە من بەو ڕادەیە کاریگەریم لەسەر دروست بێت و تەندروستیم خرابێت. باشە ئەی ڕۆژێ لە ڕۆژان دایکت نەیپرسیوە تۆ بۆچی ئەوەنە ئەڕۆیتە دەرەوە یان بۆنی جگەرەت لێیەت؟ چونکە خۆ جگەرە یەکسەر دایک هەستی پێکاوە لە مناڵیە. زۆر جار پێویست بە چوونە دەرەوە ناکات، چونکی هەندێک جار لە ڕێی ئیشی ماڵەوە بیانوێک ئەدۆزمەوە بۆ ئەوەی بڕۆمە سەربانەوە بیکێشم، یاخود بچمە هەورەبانەکەمانەوە بیکێشم. و زۆر جاریش لە مەکتەب لەگەڵ هاوڕێکانم لە پشتی مەکتەبەکەمانەوە ئەیکێشم، یاخود ئەچینە WC قوتابخانەکان و لەوێوە pod و vape ەکێشی. باشە ئەی دایکت وەکو وتم هەستی بە بۆنەکەی نەکردووە بڵێ باشە تۆ بۆنی جگەرەت لێت؟ نەخێر، چونکی بە بەردەوامی دەمم ئەشۆم و عەتریش بەکار ئەهێنم. بەڵام ئێستا بینیە ها تەندروستی چی لاتوە؟ ئەو تەندروستیم ڕۆژ بە ڕۆژ خراپترە بێ، بۆیە هاتیشمە ئەم پرۆگرامە کە هەتاوەکو چارەیەکم پێ نەڵێیت و ڕێگەیەکم پێ نەڵێی نامەوێت لێرە بڕۆم، چونکی ئەگەر بەردەوامم لەسەر ئەمە ئەکیدم بەرەو ڕێگەی غەڵەتتر ئەچم. من ئەزانم ئەم ڕێگای کە لەسەریم غەڵەتە، بەڵام کۆنتڕۆڵی خۆمم پێ ناکرێت. تۆ بۆ چڵی کۆنتڕۆڵی خۆمم پێ ناکرێ؟ یعنی ویستوتە واز بێنیت و نەوتوانی بێ واز بێنی؟ بەڵێ، ناتوانم وازی لێ بێنم، لەبەر ئەوەی کە ئەگەر ڕۆژێک نەیکێشم ئەوە هەست ئەەکەم شتێکم لێون بۆ ناتوانم نەیکێشم، نازانم چی بکەم و خەیاڵێکە یەت بە مێشکما ئەگەر نەیکێشم دەست بۆ شتی غەڵەتر ئەبم. جا گوڵی خۆم تۆ ئەبێ ئێستا هەر پزیشک ببینێ، جارێ تۆ حاڵەتەکەت بۆ شێوازەیە ئەبێ لە نزیکترین کاتا تۆ سەردانی پزیشک بکەی. من لە ڕێی چوونە دەرەوەی تەنیایی کە خۆم بە تەنیایی چوومەتە دەرەوە سەردانی دکتۆرم کردووە و پێی وتوم کە سیەکانمی زۆر زۆر کاریگەری لەسەر دکتۆرەکەت وتووە کە من نێرگەلە و vape و جگەرە و ئەمانە کێشم؟ بەڵێ پێم وتووە. چی پێ وتووی؟ پێم وتووە ئەو ئەڵێ تەمەنی تۆ گونجاو نییە بۆ ئەو شتە، پێویستە دایک و باوکە ئاگادار کەیتەوە، بەڵام من لەبەر ئەوەی ماڵەوەمان لێم قبوڵ ناکەن یاخود شتەکەیان پێ ئاسایی نییە، تەسەورەکە مەکتەبم پێ تەرک بن، چوونە دەرەوەم پێ تەرک بن کە ئەمە یانی لە ترسی ئەوەی چوونە دەرەوەت پێ تەرک نەکەن قسە ناکەیت و لایان و نایڵیت. بەڵێ. ئیسە بابەتەکەی تۆ بابەتێکی ئاسایی نییە، چونکە هەر بە شێوەتە بە تەندروستی تا دیارە کە تۆ چیت بەسەر هاتووە. جا لەبەرەوە تۆ یەکەمین شت ئەوە ئەبێ عیلاجی تەواو وەربگری لای پزیشکێکی پسپۆر کە بە زووترین کات تۆ بێ عیلاج وەرگریت، ئەمە یەک. دووهەمینیشی ئەبێ تر تەواو واز بێنی، تر خۆتە ها بینیت چی بەسەر هاتووە. یعنی بەڕاستی تێ تا کەی ئاوا بێ؟ یعنی تۆ ئێستا خۆت نەتیجەکەی بینی، ئێستا ئێمە کەیسی پێشووترمان هێشتا نەگەیشت بۆ ئەم حاڵەتە، ئەو ترسەی کە ئەوەی زیانەکانیمان بۆ باسە کرد، ئەگەر تۆ بیخۆی سنت بەو شێوە التهابەکە تووشی ئەوە ئەبی، تووشی ئەوە بی، بەڵام تۆ ئێستا ئەوەتا پێتە دیارە کە تووشی زۆر لەگەڵ حاڵەتانە بووی. یعنی تۆ تر بەتەمای چی؟ بەتەمای لەوە خراپتر بەسەر بێ، بەتەمای لەوە چاوەڕێی لەوە خراپتر ئەکەی؟ من ئەمەوێت وازی لێ بێنم، بەڵام حاڵەتی دەروونیم تێکەچێ ئەگەر نەیکێشم. ئێ تۆ کاتە ئەبێ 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 جەلسەی ڕاوێژکاریش وەرگریت لای کەسێکی دەروونناس بەردەوام جەلسەی ڕاوێژکاریش وەربگری بۆ ئەوی لە ڕووی دەروونیشەوە وات لێ بکا کە تۆ بتوانی واز بێنی چونکە ئێستا ئێمە پێشتر باسمان کرد وتمان شتێک نییە بە ناوی ئالوودەبوونەوە تەنها ئیرادەی خۆتە کەواتە بێ ئێمە ئیش لەسەر ئەوە بکەین کە تۆ لای ڕاوێژکارێک بەردەوام ئیش لەسەر ئیرادەی تۆ بکرێ ئیرادەت بەهێز بکرێ چونکە تۆ تا نەتیجەکەی ئەبینی بەرهەمەکەی ئەبینی. ئێستا کە کەسێک پێشتر ئەیخوات نازانێ نەتیجەکەی چۆنە پێی ئەڵێی ئاخر تووشی ئەو حاڵەتە بی تووشی ئەو حاڵەتە بی ئەڵێ چەنەها کەس خواردوێتی و خواردوێتیەوە من تووشی ئەو حاڵەتە نەبووە بەڵام ئێستا تا تۆ نەتیجەکەشت بینیوە کە لەم تەمەنە مناڵایت. زۆر زۆر ناڕەحەتم یانی هەناسەدانم زۆر زۆر ناڕەحەتە و لە ڕووی مادیەوە مامۆستا جگەرە کێشان ڤەیپ کێشان پۆت کێشان نێرگەلە کێشان و چوونە کافتریا هەمووی پارەی ئەوێت لە ڕووی مادیەوە لایەنێکی باشی مادی ئەوێت بەڵام من هەنێ جار وام لێ هاتۆ کە دەست بۆ پارەی دایکم و باوکم ببەم بەبێ ئاگاداری ئەوان یعنی ئەوەش یەکێکی ترە لە مەترسیەکان. ئەوە یەکێکە من سوور ئەزانم ئەمە غەڵەتە بەڵام کۆنتڕۆڵی خۆمم پێ ناکرێت. کچی خۆم. من ئەمەوێت وازی لێ بێنم بەڵام نامەوێت بەرەو ڕێی غەڵەتتر بچم چونکی هاوڕێم هەیە بەرەو ڕێی غەڵەتتر ڕۆشتووە نامەوێت منیش بە هەمان ڕێی ئەوانەوە بچم نامەوێت لەم جگەرە و نێرگەلە زیاتر دەست بەمە مەوادی تر کە بیکێشم و زەرەری بۆ من سەیرکە تۆ هەم ئەوە لە ڕووی تەندروستیەوە حاڵەتت بەو شێوە بووە، هەم لە ڕووی دەروونیەوە تەئسیر ئەکاتە سەرت، هەم لە ڕووی ئەوەی کە تۆ ئەڵێی ئەترسم تووشی هەڵەتر بم و شتی غەڵەتتر بکەم کە وردە وردە وات لێ ئەوانەش بکەیت، جا لەبەرئەوە ئەبێت کۆمەڵێک شت هەیە لەگەڵ تۆیا بکرێ. یەکەمین شت تۆ بێ دایک و باوکت ئاگادار کەی. یانی بەڕاستی ئەمە شتێکە گەیشتوتەتە حاڵەتێک ناکرێت دایک و باوکت بێ ئاگا بن لەمە. جا ئەگەر تۆ هەر پێت باش بێ ئێمە خۆمان لەگەڵ دایک و باوکیشتا دانیشین و خۆشت دانیشە لەگەڵیان ئەگەر تۆ بە تەنها ناتوانی وەلو من پێم باشە سەرەتا خۆت لەگەڵیانا دانیشیت خۆت لەگەڵیانا قسە بکەی باسی بکەی قابلە دایک و باوکت چیەکەن یانی باوەڕت هەبێ هەموو دایک و باوکێک ڕاستە عەزێت بە دڵیانەگا ژان بە دڵیانەگات بەڵام لەگەڵەوشا دواتر دایک و باوکە دواتر تەندروستی مناڵەکەی ئەوێ دواتر بەرژەوەندی مناڵەکەی ئەوێ دواتر مناڵەکەی خۆی نایە بە هەموو دنیا جا لەبەرەوە ئەبێ دایک و باوکیشت ئاگادار بن بەمە چونکە تۆ ئەگەر بەردەوام ئەمە بشاریتەوە لە دایک و باوکت تا وای لێ بێت حتا پارەش بە دزیەوە بەریت دەستکەی بە گیرفانی دایکتا و بە دزیەوە پارە بەری بۆ بۆ شتێکی وا ئەی دواتر شتەکە قورسترە بێ لەسەرت چۆن پێیان ئەڵێیت دواتریش هەرەزانن یعنی ئەمە جارێک دوو جار خۆت چی بۆ لای پزیشک ئەوان ئەم جارە خۆیان نێن لەگەڵتا خۆیان ئەتبەن چونکە گەر تۆ حاڵەتەکەت بەو شێوازە بڕوا خۆی خۆی ئەتبات ئەڵێ بزانم ئەمە چیەتی. من ترسی ئەوەم هەیە کە بزانن و بزانن لەبەر جگەرە کێشان وام لێ هاتووە. هەر ئەبێ بزانن کچی خۆم هەر ئەبێ دایک و باوکت بزانن چونکە تۆ تەندروستیت کەوتۆتە حاڵەتێک مەجالی شاردنەوەی تیا نییە لە دایک و باوکت جا من بۆیە بە هەموو کچان ئەڵێم لێرەوە هەموو کچەکان هەموو کوڕەکان یعنی ئەم ترسە لە دڵی خۆتانە لابن کە ئەترسن شتێک بە دایک و باوکتان نەڵێن. دایک و باوک دوژمنی تۆ نییە، دایک و باوک بەرژەوەندی تۆیەوێ، دایک و باوک زۆر زۆر خۆشەویستێکی زۆری هەیە بۆ تۆ. ئەمە ئەم ترسە لە دڵی خۆتا لابە کە هەر شتێک لێی بترسی وەڵا ئەترسم بە دایکم بڵێم، ئەترسم بە باوکم بڵێم، ئەترسم کاردانەوەی توندیان هەبێ. ئێ ڕاستە کاردانەوەی توندی هەبێ خۆ ئیش دایک و باوکە. ئەویش تۆی بەخێو کردووە، تۆی تۆی خەمی پەروەردەی تۆیەتی. هیچ شتێک هیچ شتێک بۆ دایک و باوک لەوە قورستر نییە کە بزانێ مناڵەکەی بەرەو هەڵە ئەڕوا. بەرهەمی چەند ساڵی بەرەو هەڵە ئەڕوا چونکە تۆ بەرهەمی دایک و باوکتی ئەبێ دایک و باوکت شانازی پێوە بکەن دڵیان خۆش بێ پێت بەس کە بزانن بەرەو هەڵە ئەڕۆی قورسە زۆر قورسە بۆ دایک و باوکت بەڵام لەگەڵ ئەوەشا ناکرێ ئێمە شتیان لێ بشارینەوە بە بیانووی ئەوەی وەڵا ئەترسم پێی بڵێم و ئەترسم تووڕە بێ لێم تووڕە بێ لێت باشترە لەوەی کە حاڵی تەندروستیت ئاوای لێ بێ تووڕەبوونی دایک و باوکت زۆر زۆر باشترە کە تۆ بەردەوام لە هەڵەیا بی. دایک و باوک چ کاتێ لە مناڵی توڕە ئەبێ؟ کاتێ کە ها لە خۆشەویستی زۆری، لە عەتفی زۆری لە مناڵەکەی توڕە ئەبێ کە تووشی هەڵەیەک نەبێت. ئایسا تۆ خۆت کە کەسێک بەرەو ئاگرێک بڕوا چۆن چۆن ڕایکێشیتە ئەم لاوە؟ ئەگەر هەر بە قسەت نەکە لەوانەیە پیاشا کێشیت. وایە؟ لەوانەیە زلەیەکیشی لێیت ئەگەر هەر بە قسەت نەکا بەرەو ڕووی ئاگرێک بڕوا. بۆچی؟ خۆ ئەو زلەیە لە ڕقا نەبوو. ئەو زلەیە لە خۆشەویستیتا بوو بۆ ئەو کەسەی کە نەسووتێ وایە؟ ئێ دایک و باوکیش بە هەمان شێوەیە تووڕەش بێ لێت ڕێگریشت لێ بکە هەمووی لە بەرژەوەندی خۆتە لە دڵسۆزیەتی بۆ تۆ لە خۆشەویستیەتی بۆ تۆ جا لەبەرەوە ئەمە تەنها بە خۆت ناکرێ ئەبێ دایک و باوک ئاگادار بن لەگەڵ و شەکە دایک و باوکت ئاگادار بوون ئێمەش ئەو کاتە لەگەڵ تا هاوکارە بین. بەڵام لەگەڵ ئەوەیا تۆ بێ یەکەم دایک و باوکە ئاگادار بێ، دووهەم پزیشکێکی پسپۆڕی باش باش لە ژێر عیلاجا بی، سێهەمیش دەروونناسێکیشت بۆ دائەنین با بەردەوام لەگەڵتا ڕێنمایی دەروونیت بکا. مادەم تۆ هاتوویتەتە ناو بەرنامەکە کەواتە ئەمە هەنگاوێکی باشە. وەلو من خۆزگەمە خواست کە زووتر بهاتیتایە کە نەگەشتیتایەتە ئەم حاڵەتە. بەڵام ئێستاش هەر مەجالی تیا ماوە کە تۆ فرێ خۆت کەوی گەنجی جوانی لە تەمەنێکی گەنجیایتیت ئیتر بۆچی هەموو داهاتووی خۆت ئەکەی بە قوربانی جگەرەیەک نێرگەلەیەک کافتریایەک ئەوە حاڵەتەکەتە کە ئەیبینی ئێوەی ئازیز چیتان هەیە بۆی بۆم حاڵەتە دڵنیام ئێوەش عەزێتە خۆن ئێستا لە ناخا کە شتێکی لەم شێوەیە ئەبینن. زۆر باش کەواتە ئێمە ئەم هەنگاوانە لەگەڵ تۆیاکەین کەواتە ئەبێ ئەبێ بە قسەشمان بکەی مادەم هاتوویتەتە ناو بەرنمەکەمانەوە. ئەکید من بۆ کەواتە ئەبێ بە چارەسەر قسەشمان هاتووم کە بکەیت. ڕێنمایم بکەن هەتاوەکو من بتوانم لە ڕێگەی ئێوەوە چارەیەکی خۆم بکەم و حەلێک بۆ ئەمە بۆ ئەم ژیانە بدۆزمەوە کە تیایا باشە تۆ زۆر تر زۆر لەگەڵ نامەرتاحم. هاوڕێکانیشما لە لە پشتەوەی مەکتەب یاخود لە WC ەکانی مەکتەبا ئەیکێشین. بەڵێ. هاوڕێکانیشت بە هەمان حاڵەتی تۆ گەشتوون؟ نا. ئەوان هێشتا نەگەشتوونەتە ئەو حاڵەتە؟ هێشتا نەگەشتوون بەو حاڵەتە دوانمان نەبێ من و هاوڕێ نزیکەکەمە ئەویش لەبەر ئەوەی زۆر جار کە لە مەکتەب تەواو ئەبین ئەچینە کافتریایە کە نزیکە لە قوتابخانەکەمانەوەی تر لەوێ دانیشین نێرگەلە کێشین زۆر جار پێی ئەڵێم ئەڵێ من شتێکی وام پێ نییە تاوەکو بڕۆین بەڵام من ئەڵێم کێشە نییە تۆ بەس وەرە لەگەڵمە من پارەکەی تۆش ئەیەم لەبەرەوەی بە ڕادەیەکی وا هۆگری ئەو نێرگەلە و پۆد و جگەرەیە بووم کە ئەگەر نەیکێشم هەست ئەکەم شتێکم لێونە حاڵەتم تێک ئەچێت. کچی خۆم ئەمە پێشتریش لەگەڵ کەیسەکەی پێشوە ئەمەمان وت ئەمە ئالوودەبوون نییە ئەمە هۆگربوون نییە. چونکە ئەتوانی وازی لێ بێنی یانی بۆی ئەم قسەیە زۆر بڵاو نەبێتەوە بە ناو گەنجانا بڵێ ئیتر تازە ئالوودە بووم تازە هۆگر بووم ناتوانم وازی لێ بێنم شتی وامان نییە تۆ ئەتوانی وازی لێ بێنی چونکە هەموو ڕاپۆرتە تەندروستیە جیهانیەکان وا ئەڵێن ئەڵێن تۆ بەس ئیرادەت بەهێز بێ ئەتوانی وازی لێ بێنی جا لەبەرەوە ئەمە لە مێشکی خۆتانا دروست مەکەن وەڵای تر من ناتوانم وازی لێ بێنم من تازە ئالوودە بووم من ئەگەر نەیخۆم تووشی حاڵەتێکی دەروونیە بم ئەمە کێ وتی ئەمە خۆتان بە خۆتان دروست کردووە. یانی زۆر جار هەیە کۆمەڵێک شت هەیە لەبەر نامەڕێژیە ڕوبەڕووی گەنجانمانە بێتەوە حتا ڕوبەڕووی کەسە بە تەمەنەکانیشە بێتەوە. یەکێک لەو شتانەی کە مرۆڤ بەردەوام خۆی بەرنامە ڕێژەکە لەسەری ئەویش ئەوەیە کە ئەڵێ من ئەگەر ئەوە نەکەم حاڵەتی دەرونیم تێکەچێ من ئەگەر ئەوە نەکەم ئیتر تەواو لە جسمم داوای ئەو شتە ئەکات یعنی ئەمە بەرنامەڕێژیەکە کە خۆتان پێ بەرنامەڕێژی کردووە کە ئەساسێکی نییە، کە ڕاست نییە، دوورە لە ڕاستیەوە. بەڵام چی وا ئەکا کە ئەمە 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 بتوانی وازی لێ بێنی؟ ئەویش ئەوەیە وەرە جارێکی تر سەر لە نوێ بەرنامەڕێژی خۆت کەرەوە. بە خۆت بڵێ ئەشتوانم وازی لێ بێنم و ئەشتوانم ئیرادەم ئەوەنە بەهێزە و کە بڵێم وازئەهێنم. بەڵام ئەویش بە چی؟ بەو سێ خاڵی پێشووتر کە باسمان کرد کە ئەبێ ئەو هەنگاوانە بکەی. ئێ ئەبێت ئەبێ ئیش لەسەر خۆت بکەی. یەعنی تۆ گەنجی تۆ کچێکی جوانی تۆ داهاتوویەکی زۆر زۆر باش لەبەردەمتایە مامۆستا ئەتوانی باوەڕ فریای ئەکەی خۆت کەوی. کە بیر لە خۆم ئەکەمەوە یەعنی گریانم یە دڵم پڕە بێ بەزەیم بە خۆمایەتەوە. نا ئێستا هەر بە جدی یانی ئێستا من ئەم حاڵەتەی تۆ ئەبینم یانی حاڵەتێکی ئەونە نازانم چی ناخۆشە بکەم. دە لەسەر تەندروستیت لەسەر دەروونیت یانی هەر بە جدی بە جدی یانی حاڵەتێکە پێویستەکە یانی یەکسەر فریای خۆت کەوی. کەواتە ئەمە ڕۆشتی تۆ چیەکەی؟ دائەنیشی لەگەڵ دایک و باوکتا تەواو هەرچێکە بێ با بێ تۆ بێ لەگەڵ دایک و باوکتا باسی بکەی ئەگەرش زانی شتەکە زۆر زۆر قورسە ئێمە ئەتوانین لەگەڵتا ئەم ئەم کارە بکەین بەڵام من پێم باشە خۆت ڕاستگۆیانەتر بی لەگەڵ دایک و باوکتا خۆت قسەیان لەگەڵا بکە یعنی دڵنیا بە دڵنیا بە دایک و باوک شتێ ناکەن کە زەرەری توی تیا بێت دڵنیا بە ئەوە شتێ ناکەن زەرەری توی تیا بێت بەڵام خۆت ڕاستگۆیانە لەگەڵیانە دانیشە باسی خۆتیان بۆ بکە بڵێ هەڵەیەک بوو کردوومە ئەمەوێ وازی لێ بێنم کە بزانن کە تۆ ئەتەوێ وازی لێ بێنی تەواوی تر ئەوانیش لەگەڵ تا ئەبن و هەنگاو بە هەنگاو لەگەڵ تا ئەبن تا چارەسەر وەرەگری چونکە تۆ تسا پێویستی بە چارەسەرە ئەمەش لە مشکی خۆتا لابە ناتوانم و دەرونیە ناتوانم ئەم شتە بکەم ئەتوانی ئەتوانی ئەبێ ئیرادەیەکی بەهێزت هەبێ بڵێ ئەتوانم ئەمە بکەم ئەتوانم وازی لێ بێنم چونکە ئەمەی کاڵی هۆگربووم هۆگربوون نییە ئەوە من دڵنیاتەکەم و شتێک نییە بە ناوی هۆگربوونەوە کەواتە خۆتی. کە ئەو بڕیارە ئەیەیت. هیچ کەس ناتوانێ بڕیارت بۆ با یانی لەم ژیانەیا بۆ هەر یەکە لە ئێمە هیچ کەس ناتوانێ بڕیارمان بۆ با ئیلا خۆمان نەبێ. ئێمە هەموو شتەکان ئەخەینە ڕوو بۆت ئەمە ڕێگەکەیە ئەمە ڕێگە هەڵەکەیە ئەمەش ڕێگە ڕاستەکەیە. بەڵام خۆتی کە بڕیارەی کامیان هەڵەبژێری. خۆتی کە بڕیارەی دواتر لەوانەیە هەر تۆ وات لێ بێت لە داهاتوە ببی بەو کەسەی کە ژیانی چەندین گەنجی تر ڕزگار بکەی کاتێک کە لە کافتریاکانایە و خەریکی نێرگەلەیە و خەریکی ڤەیپە لەوانەیە تۆ وات لێ بێ ژیانیشیان ڕزگار بکەی هیواداریشم کە وات لێ بێ. ان شاء اللە. کەواتە بە قسەمانەکەیت و لەم شەوە بڕیار ئەیت و دەست پێ ئەکەیت. ئەکید ئیشەڵا چونکە هیچ کەسێک حەز ناکات تووشی هەڕەشەی چەندین نەخۆشی بێتەوە کە لە ئێستایا من ئەو ڕۆژە کە ڕۆیشتم فەحس بکەم و بزانم هیچ یەکەم یعنی یەکەم جار کە ڕۆیشتم هەتا چکی بەردەوام بووم لە ڕۆژی یەکەمەوە لەم کۆتایانە دکتۆرەکەم پێی وتم کە ئەگەری توشبوون بە نەخۆ بە شێرپەنجەی سیەکانت هەیە ئەگەری توشبوون بە شێرپەنجەی بۆری هەناسەت هەیە کە ئەمانە زۆر زۆر ناخۆشە ئەمانە لایەنێکی دەروونی زۆر زۆر توندیان بۆ من دروست کردووە کە زۆر زۆر پێی نامرتاحم. ئەخە بۆ میشەڵە مەبێ زوو عیلاج وەرگری بۆی دوور با نەگاتە ئەو حاڵەتانە کە عیلاجت وەرگر ئەو کاتەی شەڵا ناگاتە ئەو حاڵەتانە و تۆ چارەسەر وەرەگریت و چاکیشە بیتەوە و وازیشی لێ هێنی بە تەواوەتی.